ئینجا هاوڕێیان بەیانی مدیری تازەمان دەست بەکارە بێ ئیتر نەجاتمان ئەبێ لە دەست ئەو مدیرە جا حەزەکەم بزانن ڕاپۆرتەکانمان هەمووی گەشتۆتە جێی خۆی وامان بۆ تێوشیوە بە حەیاتی ڕەنگ و ڕسپی نابێتەوە دڵنیام. ئیشەڵا ئیشەڵا بەم نزیکانە ئەگۆڕدرێت و نەجاتمان ئەبێ لێی. ئەرێ سامان بەڕاست بیرم کەوتەوە ئەم دایرەیە مە بۆ ئاوای لێهاتوە دای دەستت خۆش بێ مدیر زۆر سەرفەکە هەر فریایەکەی مڵێ قوربان بەخێر بێی قوربان خوا حافیزی بێ نازانم بۆ وای لێ هاتووە ساڵان لە دایرێکا کە مدیری بۆ هات چوار ساڵ ئەو مدیرە مایەوە سەر ئەو نەزانی چ لێی ناچێ یەکێکی کایەنن. دەی ئاخر دە ئەم مدیرەی ئێمە باشە ئەم کاک نەژاد وەڵڵاهی بەس باش نییە ئێمە خوا خوامان نەجاتمان بێ ئیشەڵا بەشکم لە کۆڵمان بێتەوە. ئا ئا مدیری خراپتان نەدیوە عەیبە بەس باسی کەن بەخوا کاک نەژاد پیاوێکی باشە. لە باشی چی نە خواردنی خواردنە نە مکافئەی مکافئەیە نە مۆڵەتی مۆڵەتە وەڵا من حەزەکەم بگۆڕێت. ئا ئا جا ئێوە لە کێ ڕازین؟ وەی بسم اللە الرحمن الرحیم. بۆستە سڵاو جەماعەت. بەخێر بێی کاک کەمال. مژدەم بەنێ کاک نەژاد فت. ئەی هاوار ئێ. ئەجا بۆستن بۆستن بەیانیش مدیری تازەمان بۆ هات. ئۆ بەخۆشی بێ بەو مناسەبەیەوە ئەیکەین بە جرت و چەقەنە دەفەکە حازرە با بڕوانێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ مدیر گیان ئەتۆم ناوێ حەزەکەم یەک دەقە زووتر ون ببی لەبەر چاوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ ئەتۆم ناوێ حەزەکەم بڕۆی لەبەر چاوێ یەک دەقە زووتر بێرە کەسمان ئەتۆمان ناوێ. کاک شوکری شوکری کاک شوکری شوکری کاک شوکری شوکری کاکە تۆ چیتە تۆ ناومەنی ئەوە چییە؟ وەڵی قوربان پێم ناخۆش نەبێ ئەو ناوەی تۆ نازانم وەڵی لە شکۆ تابان دەکەین کاک شوکری شوکری دەی فەرموو. ئەڵێم ئەوە خێر بوو سەرت کرد بۆ بۆ ژێر مەزار؟ ئەوە نازانم کەمال گوێم لە خشوڕێک بوو وتم نەک مشک بێت کردمەوانێ یەک شتی ئە ئەمەنە ڕایکەیتن نەمزانی پشیلە بوو یا مشک بوو. ئۆ زانی چیە ئەوە قوربان مدیرەکەی پێش جەنابی هیوایەتی و کولێرە بەڕۆن بوو ئیتر کە ها لێی ئەمایەوە فڕێیان ناوێەوە فەرموو. یەک کەمال چی هەیە چی نییە؟ بەس بەڕاستی یەک شتت پێ بڵێم زۆر موعجیبی ئەو ناوەتم جا چونکە دوانیە زۆر تایبەتیە شوکری شوکری. ئەزانی چۆن کەمال ئەوە من و باوکم زۆر موعجیبی یەک بووین بەڵێ. بۆیە حەزی کرد ناوەکەم بگۆڕێ بە شوکری ئەگینا من تا یانزە ساڵیش هەر فەتاح بووم بەڵێ. ئیتر کردم بە شوکری شوکری بەڵێ. تەسەورەکەی باوکم هەتا ئەم لەحزەیەش تەمەنێکی زۆری هەیە بەڵێ. ماشاءاللە ئێمە موتەمەکینین ڕاستە. پێشتر سەیار لە ماڵەوەیە تا ئێستا سلفی لە سەیارەیەک نەیاوە هەر بە پاس دەچێ بۆ بازاڕ. بۆ؟ وەڵاهی دوو هۆکار هەیە ئەها. یەکیان سایەقی نازانێ. باشە. دووهەمیشیان ئێمە بە تایەفە هەموو هەر هەموومان سادەین حەزمان لە سادەیە. قوربان بە عەکسی منەوانێ چۆن؟ من هیوایەتم قۆزیە بە برنجی خڕەوە ئەها بە دەها دایز دایز دایز. بەس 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 تێگەیشتم تەواو. بۆ شتیش خراپم وت؟ نا نا کاکە گیان لە یەک نەگەیشتین هەتا تێش تەگەیەنم هی نەبم خۆم وازی لێ بێنە. بەس ئەڵێم یەک شتی تر بڵێم بۆ قورعانە قوربان زۆر ئولفەتم پێوە گرت یەعنی کە ئەوبینم دڵم زۆر پێتەگرێتەوە. بۆ؟ وەڵایی ئەوە خاڵۆژنیشم ناوی شوکری بوو عەمری خوای کردوە. ئەزانی ئەدەب جوانە بۆ ئینسان؟ داوای لێبوردن ئەکەم بەقوربان. بۆ مەعلومات ئەگەر لە سەرەوە تەلەفونیان بۆ نەکردمایە بیانوتایە ئاگات لە کەمال بێت یەکەم کەس تۆم تڕۆ کرد. داوای لێبوردن ئەکەم. ئەڵێم لە ساوسەی کامێرەی چاودێریەکە مۆزەفەکان هەشت و نیو لای یاوە کەس دیار نییە. یەعنی کەس نەبینیوە بێت؟ بابا دوو پشیلەم بینی خۆیان کرد بە ژێر سەیارەکەیا ئیتر نازانم هەر ئەو دوانەم دی. قوربان پەلە نەبێ ها نیو سەعاتی کەیەن. کەت! یەعنی چی بۆ سەعات چەند دەوام ئەکەن باوکە ڕۆ. وەڵا ئیتر هەشت و نیو نۆ بەخوا باوەڕ و قەناعەت هەبێ قوربان جاری وابووە مدیری حسابات خەبەری نەبەتەوە بە نەعلەوە هاتووە. کەت! نەعلی چی؟ بۆ هاتووە بۆ حەمام یا بۆ دەوام؟ کورە قوربان واز لە نەعلەکەش بێنە نوکەم بۆ ئەکەن خۆم بۆیان ئەکەم ئەڵێ ناینەوە بە تەلەفۆن پێم ئەڵێن. کەت! قبوڵ کردن نییە ئەو شتانە دارێن بە ڕوحیانە وەکو ڕاستە ڕێکیان ئەکەمەوە. ئەی تۆ یەک شتی کە ئەی نان خواردنەکان لە لە ئەسنای دەوامە حیج ئاگایان لە ئیشوکاری خەڵک نییە. کات کات کات. ئەرێ قوربان تخوا پرسیارێک ئەوە جەنابت دەرهێنەری سینەمایی بووی؟ ئەی نازانم ئەم هەموو کەت و لەت و پەت و خەتە چییە؟ کات پێم قبوڵ ناکرێ ئەو شتانە. ئێستا تۆ ئەمر بە چی چی بۆ بکەم؟ ئاه ئەمە پرسیار ئەزانی چیم بۆ بکە؟ گیان. هیچ دایان نێ بۆ خۆم. بۆ تۆ من بڕۆم؟ کات بڕۆم؟ یەعنی بڕۆ دە بڕۆ بۆ ڕاوەستاوی. ببورە قوربان ئەوەتە هەمووی حازرە. دەستت خۆش بێت. چاوخێر. بەیانی باش قوربان. بەیانی؟ بڵێ نیوەڕۆ باش. سەعات چەنە؟ قوربان سەعات هەشت و چل دەقەیە. ئەیەو چل دەقەیە بە قەبری ئاش دایکی ها؟ قوربان حاشا حازری بکە ئێمە چوین گوڵ بۆ جەنابت بێنین ئێ جادەش ئیزدیحامە کولی ترافیکە 2000 سیارە وەستاوە. من گو ڵم ناوێ گوڵم ناوێ من دەوام لە ئێوە ئەوێ دەوام. وەڵا ئەمە لەم سەرەوە ئاوا بکا بەخوا لەو سەرەوە حەیا و ناموسمانە با دەنگمان دەرێ. ئەوە چییە ئەو چرپە چرپە ئەوە چیتانە ئەو پسکە پسکە خۆم ئیزانم دە باس چیتانە کە ئاور پێشەوە وەر پێشەوە نایەت لێرە قوربان لێرە ئادێ بزانم باس چیتانە کرد وەڵاهی گەورەم قسە بکە قوربان گیان باسی ئەوەی کە تۆ مدیرێکی زۆر باشیت و زۆر دڵخۆشین بە هاتنت ئەمە من ئەمە تۆ جارێ تۆ هەر قسە نەکەیت هەرچی ماتۆڕ و delivery هەیە دایرەکەی ئێمە ئازانێ مەعقولە مەعقولە لە ڕۆژێکا لە بەیانی تانی ڕۆژ شەش کەڕەت نان بخۆیت ئاخر ڕاپۆرتی لەسەر نووسراوە قسە نەکەیت ئەرێ تۆ وا سەیر مەکەی قوربان سەیری قەوباڵاکەم بزانم لەگەڵ مدیرەکەی کەیا چ فەرقێکی هەیە. فەرقم زۆر زۆرە من ئیلتیزامم هەیە من دەوامم ئەوێ من هەرچی شتی باش هەیە لەم دایرەیە بیکەم. دە گوڵەکانمان لێ وەرگرە با بچین دەوامی خۆمان بکەین. گوڵم ناوێ گوڵ بەرنەوە بۆ ماڵەوە هەر چوارتان بۆ ماڵەوە دەی. بۆ دەواممان نیە عوتڵەیە؟ دەوام هەیە بەڵام هەر چوارتان غایبن ئیتر بۆچی دەوامەکەن سەعات نۆ بۆ مێم بۆ دەوام گوڵەکان بەرنەوە بۆ ماڵەوە بە پاسەکەش ناڕۆن و بە تەکسی ڕۆنەوە گوایی گوڵەکەش بن بە کەمال کەمال جان ئەم برادەرە ناوی چی بوو؟ موحسین. بە کڵاوەکەی موحسینا بیرم کەوتەوە بەڕوو هەیە قاوەی ئەڵێ گولەی دۆشکەیە کیلۆیەکم بۆ بکڕە. یەک کیلۆ بەسە؟ بڕۆ. بۆ زاون! وەرە تۆ تا دوێنێ لەگەڵ ئێمە بووی بۆ ئێستا ئاوا گۆڕای یەکسەر. کورە موحسین گیان پارە ها ها هەموو شتێ بە ئینسانەکە پارەکە چەورە. یەخوا داوەشێ بیبە بۆ مدیرەکە و عەمرن نەمێنێ. ئەرێ بەڕاست تۆ فریای مکیاج کەوتوی؟ کورە مکیاجی چی هەر فریا نەکەوتوی نە مکیاج کەی نە هیچ شتێ لە شەشی بەیانیەوە بە خەبەری فریای یەک شت ناکەویت مکیاجەکەشم تێک چۆ با تۆزێ مکیاج کەمەوە بزانم چۆنە. وەسە وەسە قوربان وەسە. چییە؟ کورە وەرە قەوماوە بزانە چ باسە. ئێ چی بووە؟ ئارێشگەی شوکری شوکری. ئەدەب جوانە بۆ ئینسان ڕۆڵە تۆزێ جوان قسە بکە. داوای لێبوردەکەم کورە وەرە سەیری ئەو ژوورەکە بزانە چ باسە و خەریکی چین ئەمانە. خەریکی چین؟ دە تۆ وەرە باچین سەیری کەین بەڵام یەک شت بە هێواشی نهێنی بە دزیەوە سەیریان کە. دە وەرە بزانم وەرە. دە تۆ بڕۆ. کەمال ئەمە دایرەکەی منە؟ کورە تۆ خراپترە نەبینی بابا هیچ نییە. نەوهێنابێتم بۆ ساڵۆن. کورە قوربان تۆ چی و دیوە بەخوا ژوورەکانی تر لەوە خراپترن ئەها سەیریان کە. ئەوە چەکەن مەعقولە؟ قوربان. ئەی لە ماڵەوە بۆ میکیاج ناکەن؟ کەمال گیان قەرارێک دەرەکەیت میکیاج کردن لەناو دایرەیە قەدەغەیە بە خسوسی تۆخ کردنەوە مەمنوعە. کەت. سامان کەی وەختی باوێشکە کاکە من خەریکە ئەمرم لە برسا. بە قورعان ناهەقت نیە کاکە جاران بە ئیسراحەت لە ماڵەوە نانمان ئەخوارد سەعات نۆ نۆ نیو بۆ خۆمان هاتین بۆ دەوام. ئێستا لە تاو ئەم ئاگری قورەتە هیچمان بۆ ناکرێ. کورە خوا لە ناوی دەمی بار ژانی لێمان تاڵ کردووە بەخوا. ئەزانی چی بکە بە ساقە بم تەلەفونێ بکە بۆ ئەو ماتۆڕانە بڵێ خواردنێکی بەسیتمان بۆ بێنن. شت نەکەی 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 نەکەی. بۆ؟ delivery ملیڤەری نەکەی. بۆ تش بینی چی بۆ قوڕبەسەرە کرد؟ کورە ئەو بە کچەکانی وێرێ لەوانەیە بە من نەوێرێ. کورە بە قورعان ئەوە ئیمانی نییە کاکە. ئەی چی بکەم ئێستا من؟ کورە بابە خەمت نەبێ من ئاوا ناسی. نە بابە. کورە بابە شتی هێناوە؟ هێناوە. عاق بە ساقە ناسک و نازدار یەک نۆکاوم هێناوە بە دم و تەرتیباتەوە پڕ لە چەوری. ئەزانی چی بکە واز لێو بێنە هەسە با بچین بۆ لای باجی ڕەعنا لەوێ بیخۆین. ئێ باشە ئەگەر ئەوە پێ زانی. سەیری بکە گەر لەوێ نەبوو خۆمانی پێ ئەکەین باشە یاڵا دەی. ببورە قوربان جەناب بووی ئەوە چییە؟ ئەوە چیە قوربان دیسان مشکەکەیە کورە نەوەڵا مشک تەواو بۆ پیری کۆنترۆڵ ئەگەڕێم. دە باش تۆ تۆ واز لەوە بێنە وەرە وەرە بۆ کوێ بێم؟ ڕێستۆرانتی شوکری شوکری. وەڵایی خۆ ناوەکەشی جوانە بەس تۆزێ ئەدەبت تیابێ بەس باسی ئەو شتانە بکە. دە تۆ وەرە سەیری کە بزانە چ حەش چ حەشرێکە وەرە. چی بووە؟ ڕێستۆرانتی شوکری شوکری. ئا شێت مەکە ئێستا چی بووە؟ شوکری ڕێستۆرانت وەرە سەیرکە. لە یەک ناگەین با بڕۆم بزانم چی دە تۆ چاکەتم ناوێ دە بڕۆ دە بڕۆ دە بڕۆ بۆ ڕاوەستاوی. خۆشە. کەمال تۆ تەئکیدی من دایرەکەی منە؟ ئەی قوربان پێم نەوتی ڕێستۆرانتی شوکری شوکری. نەهێنابێتم بۆ مەتعەم. نا نا قوربان دایرەکەی خۆمانە سەیری کە. عافێتتان بێ. یاخوا بێ وجدانی شەشتێ بخۆ. ئا عەفو قوربان. بەخێر بێ یاخوا. ژوورەکەتان بەجێهێشت و هاتوون نانەخۆن لێرە؟ ئێ قوربان برسیمان بوو. کەمال گیان هەر ئێستا قەرارێکم بۆ دەرەکەیت خواردن لەناو دایرەیە مەمنوعە کەت نانەکەشتان مەخۆن وەرن بۆ ژووری کۆبوونەوە کەمال هەموو فەرمانبەرەکانم بۆ کۆکەرەوە کۆبوونەوەیە کەت. قاچم قاچم گوێرەکە بە پێوە قسە ئەکەم. باش فەرموو. زۆر زۆر خۆشحاڵ بووم کۆبوونەوەمان ساز کرد. من پێشەوە حەزەکەم بزانم مەعلوماتتان هەبێت لە دایرەیەک بووم مانگانە دوو جار موکافەئە ئەکرام لەلایەن مودیر عامەوە لە سەرەوە هاتە خوار چونکە بۆ دڵسۆز بووم سڵم ناکردەوە هەرچی شت هەبوو ئەموت حەزەکەم ئێوەش بزانن من مودیرێکم هیوایەتم دیموکراتیە حەزەکەم ئێوەش ڕای ئازادتان هەبێ چیتان هەیە بیڵێن لە یەک شت سڵ نەکەنەوانێ ئەوەی کە گرینگە ئەبێ هەموومان دوای کەوین. قوربان دوای چی؟ قانون. ئەها ئەی ئەی. جا لەبەر ئەوە حەزەکەم هەرچیتان لە دڵا هەیە بەبێ سڵین بەبێ ترسان بیڵێن. بۆ قسە ناکەن؟ دە قسەیە بکەن ئەی هاوار. خوا بەخێری بگێڕێ. دیارە دیارە لە وەزعەکە ڕازین من مودیرێکی باشم بۆیە هیچ تێبینیەکتان نییە دە فەرموو هەر کەسە بۆ ژیروکی دەی دەی. بژی ئازادی. ئەڵێم کەمال گیانی کەمال چۆن بووم نەرم و نیان بووم؟ ئەرەوە چی بوو قوربان ئەو ئوسلوبی قسەکردن و ئەتەکێتە چی بوو؟ ئەزانی چۆن کەمال ئەمە هەمووی لە باوکمانە بۆمان ماوەتەوە شوکری بەڵێ فێری کردوین کە ئاوا ڕێز لە خەڵک بگرین ئیتر خێزانەکە هەمووی کوڕ و کچەکانێکی حیسەی ئەوان بەرکەوتووە لەو ئەدەبەیە. تەوزیعتان کردووە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە هەر بێوەی بی سوپاس. کەمال وەرە لەگەڵما بۆ ژوورەکە مەجموعەیەک قەراراتێ پێڵم بیکە بە بڕیار و خێرا تەبعی کە. ئەوە زۆر زەرورە. با بڕۆین. فەرموو فەرموو فەرموو. دە یەک دەقە بۆ ئەمەنە شپرزەیت؟ نا ئەخە وەمزانی ئاوا ئەڕۆیت. بڕۆ. با بڕۆین. کاک شوکری شوکری. ئەحم ئەحم. بابە بە قوڕ نەگیرێ کەمال چیتەوە؟ باشە قوربان ئەرێ نازانم من هەر جارێ خۆم ئەکەمە ژوورە تۆ سەر بە کونێکایە چیە دیسان مشکەکەیە؟ ئەرێ مشکی چی مشک نەبڕایەوە ئەو قاسەیە بۆ دینارێکی تیا نەماوە. قاسەکە ئەڵێی؟ کورە قوربان ئەوە پێش تۆ شت هەمووی خورا. چیەوە؟ ئا جا قوربان ئەمە هەموو ئەو بڕیارانەیە کە جەنابت وتت هەموویم تەواو کردووە. ئەی ئافەرم من زۆر زۆر لە تۆ ڕازیم یاخوا عەمر درێژ بە قوربانم. یاخوا عەمرت نەمێنێ. ئا چاوەکەم. ئەوە چیە لە خۆتۆ نوسیوی کوا من قەراری وام دەرکردوە جل و بەرگی تەنک و تەنورەی کورد قەدەغەیە نا قوربان کوا شتی وام وتوە من. دە تۆ دە تۆ یەک دەقە تۆ توڕە مەبە بۆ بۆ ڕوون کەمەوانێ ئەمە خۆم ئەم قەرارەم دەرکرد بەس بڵێ بۆ سەیری کە ئەمە بۆ دەرەوە تەبیعیە هەڵی واسین قەدەغەیە بەڵام بۆ خۆمان نا. ئا یەعنی من ئەگەر تەنورەی کورد لەبەر کەم ئیعتیادیە نا نا دە تۆ ئەی قوربان نا دە تۆ بە غەڵەت تێمەگە ئەها وس وس دەم نەکەیتەوە جارێکی کە شتی وا نەنووسی بۆ من. ئەخە دە نا زەرورە. نا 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 زەرورە نییە بابە من مودیرێکی دیموکراتیم. با ئەمانە بۆ ئیمزا کەم ئەچی بە باجی ڕەعنا. باجی ڕەعنا. با هەڵی واسێ باشە شوکری شوکری. ئەوە چییە ئەو بڕیارانە؟ ئە ئەی چی ئیتر تەواو خواردنی دەرەوە نەما ترێ گیان. ئەوە چییە خواردنی delivery ش مەمنوع کراوە. کورە هەر میکیاج تۆخکردنەوەش مەمنوعە. ئەڵێ چا خواردنەوەش قەدەغەیە. ئەی چی؟ ئێوە بە کاک نەژاد ڕازی نەبوون. ئاه! ئم. ئا ترێ سەیرێ مەکە لەگەڵ مانگی پێشووا بزانە چەنی فەرق هەیە. تۆ واز لەوە بێنە با باسی ئەو دراوسێتان بکەین ها کەوتی باخەکە ئەکڕم ئەرە چی بوو کڕی؟ نە بابە کڕینی چی کێشەی تیا بوو 70 کەس بەس میراتی تیا بوو وەڵا ئەویش لە ترسا وازی لێ هێنا. ئۆی سەری لە. ئەرێ ترێ واز لەوە بێنە باوکت چۆنە باشترە شوکر. وەڵا باشە ئیتر هەر وا باشە بێت. وەڵای وتم سەرێکی لێم بەڵام بە قورعان بە بۆنەی دایرەوە مەجال نەبوو. ئەوە چیەکەی لێرە؟ فەرموو قوربان. بەخێر بێی ئاخوا. ژووری خۆتە بەجێهێشت و هاتووی لێرە دانیشتوویت؟ زانی چۆنە قوربان گیان ئەمە ئەحسایی مانگانە هەیە ئەم کچەش مەحاسیبی دایرەکەی خۆ بێ پێی بڵێم ئەم مانگە چەندمان ئیسفادە کردووە لەگەڵ مانگی پێشوە. network ئا ئێستا بە یەک کلیک ئەگاتە ژوورەکەی کە تۆ دانیشتووی لێرە ژوورەکەی خۆتە بەجێهێشتووە؟ قوربان گیان ئەمە داغڵی کۆمپیوتەر نەبووە هاتووم پیشانیم تا داغڵی کۆمپیوتەری کا. کەمال گیانی کەمال. هەر ئێستا یەک بڕیارم بۆ دەرەکەیت فەرمانبەری ئەم ژوورە بۆی نیە بچێتە ژوورەکەی تەنیشتی. بڕیارەکە حازرە. چی حازرە؟ قوربان من ئەمە دەخوێنمەوە. ئێستە وتم. نا نا قوربان ها ئەخت. ئەی ئافەرم وەڵاهی ئەمەنە زیرەکی هەقە تۆش کوڕی شوکری بوویتایە. بە قوربانت بم. ئادەی؟ فەرموو. نابێ موەزەفەکان سەردانی یەکتر بکەن لە کاتی دەوامی ڕەسمییە. یەڵا بۆ ژووری خۆت. کەمال دوام کەوە. دوات دەکەوم. کەمال چییە بینم کەمال؟ قوربان ئەمە گازینەی شوکری شوکری. خۆی احترامی خۆ بگرە بەسە شوکری شوکری تەواو نەبوو من مەبەستم ئەوە نییە ئەڵێ مەبەست چییە پۆخڵەواتە لێرە؟ وەڵاهی قوربان جامە ئیشی مۆزەفەکانە ئەچتە هەر ژوورێکەوە هەر مێزەکە بینی ئا ئەمە بینی ئەم مەنزەرەیە. قبوڵی ناکەم قەتعیەن باجی ڕەعنا باجی ڕەعنا. بەڵێ. ئەمە چیە مراجعە ئەمە؟ ئەوە حەمەی کوڕمە. ئەرێ شێت مەکەن ئەرێ بۆ هار مەکەن چۆن ئەبێ مناڵ بهێنرێ بۆ دایرە؟ وتم ماڵەوە چۆڵە ئەترسێ وتم با بیبەم. باجی ئەمە چیە ئەم پۆخڵەواتە باجی؟ ئەوە چایە. ئەمە چایە؟ بە شەرەفم وەمزانی شەربەتی نابێ. ئەدەب جوانە بۆ ئینسان. کەمال گوێ بگرە لەم دەقەیەوە چا قەدەغەیە. نابێ قوربان جان نابێ. بۆ نابێ؟ ئەی ئەو کاتە باجی چی بکا گەر لابێ لەسەر چای چێکە؟ ئێ با بچێت تەوالێتەکان پاکاتەوە پەنجەرەکان پاکاتەوە ئەو عەرزە کاشێ مەسح کا. یاڵا دەی تەوالێت تەوالێت چی بکەین. تەواو. ئێ گەورەم خۆ من هاتووم بۆ چا تێکردن و ئاوی گوڵی باخەکان بەم. چا واز لێ بێنە تەواو قەدەغەیە دوایەوە من گوڵم حەز هەر لێ نییە وازی لێ بێنە و خوا حافیزی بێت. یانی دەرمەکەی؟ دەرت ناکەم بابە دەبڕ بەلای ئیشی خۆتەوە نیە لە سبەینێ شۆ مناڵە نەیەنی ها. وەرە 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 بابن کەمال؟ گیانی کەمال؟ مە ژووری مەلەفاتە. ئا ژووری مەلەفاتەوە. ئەی درگاکە بۆ دانەخراوە ئەزانی چەند حەساسە؟ کورە قوربان تۆ چی دیوە ئەوە پڕە لە مڕاجع. تۆ باسی چی ئەکەی خۆی فەرمانبەری مەلەفات دەبێ تەنها و تەنها خۆی لە ژوورەوە بێ. نەوەڵا قوربان ئەڵێ کاروانسەرایە ئەم یە و ئەوە ڕوا. کورە شێتم مەکە کەمال. نەوەڵا قوربان. بڕیارێک دەرەکەی هەر ئەمڕۆ بنووسە ئەوەی ئەچێتە ئەو ژوورە بۆی نییە بێتە دەرەوە بە جەنابی بەڕێوەبەریشەوە. بەسەر چاو. دە کەمال دوام کەوە. با بڕۆین. ترێ خان باشی؟ باشی تۆ؟ جەنابی بەڕێوەبەرت نەبینیوە؟ نەوەڵا منیش فێنەک خانم نابرە دواتم ئیشم پێیەتی. ی کورە هەموو دایرە بەدوای گەڕاوین دیار نیە نازانین لە کوێیە. دەبا بێکۆ بڕۆم بە دوای بەسە با بڕۆم. چی لێ هاتبێ ئەوە؟ نا بەخوا نەمدیتەوە منیش. ناوەڵا نەتاندیوە ئێوەش؟ مدیر چی لێ هات؟ مدیر بۆ کوێ چوو؟ کاک شوکری شوکری دە بۆ لە لێم دووری؟ باشە لە کوێیە؟ وەڵای نازانم. کاک شوکری. دیار نییە. ئەی بۆ کوێ چوو بێ؟ نەتانبینیوە؟ نەوەڵای سەعات ئاگادار نەبوو. باشە زۆر سەیرە بێ جەنابی بەڕێوبەر لە کوێ بێ؟ وەڵای نازانم لە کوێیە. کاک شوکری شوکری. تۆ بڵێی جەنابی مدیر نەبوورابێ تۆ لە شوێنێکا؟ کاک شوکری شوکری. ها کەمال لێرەم کەمال. بێتەن بێتەن. کاک شوکری. ئاها وەڵام لێرە. کەمال کەمال لێرەم. کورە گیانی کەمال ئەو قوربان چیەکەی لەویایە؟ لە ژووری مەلەفاتم. وەرە دە تۆ وەرە دەرەوە وەرە دەرەوە کاکە وەرە دەرەوە. ئاخر ناتوان بێمە دەرەوەی ژوورەکە ها قانون جێبەجێکەم ها چێ نووسراوە. ئاخر من بێ تۆ ئەمرم وەڵای. قانون لەسەر و هەموومانەوەیە بژی قانون نایەم با بمرم با بمرم. تۆ باشترین بەڕێوبەری تکاو لێکەم وەرە دەرەوە دەی جەنابی بەڕێوبەر بە بڕیارەکەتا بچۆرەوە. هیچ بەڕێوبەرێ لە تۆ باشتر نییە تکا تیاکەین وەرە دەرەوە. من قانون جێبەجێکەم ملم لە موو باریکترە لەبەردەم قانونا. ئێ قوربان تۆ خۆت خاوەن هەموو بڕیارێکی لەم دایرەیە. ئێ چۆن بڕیارەکە دەرکرد دەڵێ قەدەغەیە هەر ئاوا بڕیارێک دەرکە بڵێ بۆ جەنابی بەڕێوەبەر ئاساییە ئا. ئەی چۆن؟ کەمال کەمال. گیانی کەمال. دە ڕۆڵە زانی چی بکە قەرارێک دەرکە خێرا بڵێ بۆ بەڕێوەبەر قەیناکە. قوربان گیان حازرە. سوزانی. وەڵا حازرە قەرارەکە حازرە. ئەی ئافەرم ئەی ئیمزاکەی خۆ من لێرەم چۆن بیکەم. بەس داوای لێبوردن ئەکەم ئیمزایەکم کرد لە جیاتی تۆ. قەیناکە گەرد نازانێ. ئەزانی بۆ؟ چونکە ڕۆژێک ئەمزانی ئەمەو بەسەر یەت. ئادەی. جا با بۆشت بخوێنمەوە قوربان. ئەڵێ بۆ بەڕێوبەر ئاساییە دەرگای ژێرزەمین بەکار بهێنرێت بۆ هاتنە دەرەوە لەبەر ئەوەی لە ژوورە گیری خواردوو. ماڵتان ئاوا بێت ئەی ئافەرم. من ملم لە موو باریکترە لە ئاست قانوونە ئەها تا قانوونەکەی دەرنەکرد نەهاتمە دەرەوە. حەیف حەیف بۆ هەر هەمووتان لەو ڕۆژەی ئەم بەڕێوبەرە هاتوو ئەتان چەوسێنێتەوە عەزێتتانەیە ئێستا ماستاوی بۆ ئەکەن یەخوا داوەشێن. چیە کاک موحسین درەنگ بیرێ کەوتەوە ئێوە لە کاک نەژاد ناڕازی بوون کە بەڕێوبەرێکی زۆر چاک بوو خۆ یەکەم کەس بوو ئەو گوو با کاک نەژاد لابچێ چیە کاک شوکری پێشینان وتویانە خوا لە سوڵتان مەحموو گەورەترە هەی ترسنۆکی ماستاوکەرانە من لە عیبارەتی ئەم دەقەیەوە لەم دایرەیە نامێنم خۆ لە برسا نامرم ئالا چۆ؟ چیە بۆ ڕاوەستاون یەڵا هەرکە بۆ شوعبەی خۆی دەی دەی کەمال گیانی کەمال با بچین مەجموعەیە قەرار دەرکەین با بڕۆین.